علميا بەڕێزان من زۆر جەختم لەسەر ئەمە کردوێتەوە چونکە زۆر توێژینەوەی علمی هەیە لەسەر موضوع. ئەگەر ئینسانێ بۆ ماوەی 5 ڕۆژ لە دەوروبەری 5 سەعات بخەوێت، لە دوای 5 ڕۆژەکە هەموو توانە عەقڵی و زیهنی و تەرکیز و بیرکردنەوە و تێگەشتنی دائەوەزێت. و ئەگەر بێت و قەرەبووی ئەوە نەکاتەوە، ئەزان چەند سەعاتی لە دەست دەرچووە؟ 15 سەعات خەوتنی لە دەست دەرچووە ئەم کەسە. بۆ قەرار بووە ڕۆژی 8 سەعات بخەوێت، قەرار بووە ڕۆژی 8 سەعات بخەوێت، بەڵام ڕۆژی 5 سەعات خەوتووە، یعنی 15 سەعات نەخەوتووە. 15 سەعات نەخەوتن ئەبێ باجەکەی بیت. واتە چی لێ؟ بە خۆت نازانی بیرکردنەوەی سلبیت بۆیە، بە خۆت نازانی مێشکت پەرتەوازە بێ، خەیاڵ تەڕوا، بە خۆت نازانی شتێک لە بەرەکەی بیرت ناکەوێتەوە، مۆزوعێک باسەکرێت زوو تۆڕابی. بۆیە ئازیزان ئەگەر ئەمە خراپیەکە نامێنێتەوە، یەکێ لە شتە باشەکانەوەیە ئەڵێ ئەگەر بێت و لە دوای 5 ڕۆژەکە 1-2 شەو ڕێکوپێک بخەوی، زەرەرەکان دیسان ئەوەی لێت کەوتووە نامێن. کەواتە کێ لە شەو ڕۆژێکە لە دەوروبەری 7 سەعات بەرەو خوار ئەخەوێ و تەمەنی لە 50 ساڵ کەمترە، ئەم کەسە ئەبێ ئیلا خۆی دانابێ بۆ ئەو وەزع خراپ. لەبەرەوە تەنها کاتێک بەڕێزان، تەنها لە کاتێکە کەم خەوتن ئەکرێ، ئەویش ئەوەیە کەسەکە بەڕاستی دوور بێ لە سۆشیال میدیا و تەلەڤیزیۆن و گڵۆپ و ڕۆشنایی. ئەگەر تۆ لە گوندێک بژی 6 سەعات بخەوی، ڕۆژانە بچی بۆ مزگەوت، لەوێ بەبێ بەکارهێنانی تەکنۆلۆژیا لەسەر کتێب دەرس بخوێنی و خەریکی عیلم بی وەکو عالمە کۆنەکان، ئەکرێ کەمتر لە 8 سەعات بخەویت و پێتۆ دیار نەبێت و هەر زیرەک بی. بەڵام بە دڵنیایی لەم سەردەما کە هەواڵی ناخۆش و فەقیری و ئەوە تا شەڕی ئەملا و ئەولا و تەلەڤیزیۆن و سۆشیال میدیا و فەیسبوک و تەداخلی خەڵک لە ژیانی تۆ و اینجا خەفەت خواردن بۆ ئەوەی کە ژیان بەو شێوازە نییە کە تۆ بەدڵتە و هەموو ئەمانە وای کردووە کە مێشتی تۆ جارێ هەر خۆی ماندووە. کەواتە تۆ ئەبێ هەوڵ بەی خەوتنەکانت بگەێنیتەوە بە 7 سەعات زیاتر.